خۆشەویستانی ئێمە لە نێو فستیڤالی گراند بۆلیڤارد سڵاوێکی گەرمتان پێشکەشەکەم هیوادارم هەموو لایەکتان زۆر باش بن تەندروستێکی باشتان هەبێت لەم کەش و هەوا سارد و سەرمایە بەڕاستی کەش و هەواکەی زۆر تایبەتە ڕاستە کەشەکەی ساردە بەڵام زۆر کەشێکی تایبەتی هەیە بۆیە ئەوەی تاوکو ئێستا سەردانی ئەم فستیڤالە ناوازەی نەکردووە ئەم چەشەوە ماوە لە کیس خۆتی مەیە سەردانی ئەم فستیڤالە تایبەتە بکە کە بێگومان بە سپۆنسەری دەستگای میدیایی کورسات فستیڤالی گراند بۆلیڤارد لە نێو پارکی نێرگس بەڕێوە دەچێت هەڵبەت لە شەوەکانی ڕابردوو چالاکیەکانم بۆ ئێوەی ئازیز و خۆشەویست گواستەوە لە ئێستاشا چەند کۆشکێکی تایبەتمان هەیە چەند میوانێکی ئازیز لە لامان میوانە بۆ ئەوەی هەم باسی گرنگی و تایبەتمەندی فستیڤالەکان لەگەڵا بکەین ئەم خاتوونی ئەزیزە ئەم شەو هاتووە بۆ فستیڤالی گراند بۆلیڤارد جا ئێستا بینەرەکان لە لای ئەوان ڕۆژە بەڵام ئێمە ئێستا سڵاویان لێ یەکەین سڵاو لێوێت تۆم کاتت باش لە تۆش بەخێر بێن سپاسەکەم زۆر مەمنون طبعا پێشەکی دایمەن کورسات پێشەنگە لە هەموو شتێکە قوربانم کەشێکی ئارام و خۆش دروستان کردو یعنی شتێکی زۆر جوانە دەستان خۆش بێ هیوادارین سەری ساڵ خۆشی بێ بۆ هەموو لایە ئیشەڵا بۆ هەموو کورد و هەموو ئاواتەکانمان بێتە دی ئینشاءالله چ شتێکی تایبەت لەم فستیڤالە سەرنجی ئێوەی ڕاکێشە وڵا هەموو شتەکانی جوانە یعنی بڵین خێزانی کۆ کردوتەوە نییە هاتووی گەشتێکی یعنی خۆشە شوێنێکی زۆر خۆشە گرنگە کە خێزانەکان لە ڕێگەی ئەم فستیڤالانەوە بەڵێ وڵا دەسەکانتان خۆش بێ لەشان ساغ بێ بۆ ئێوە بەخێر هاتن سپاس ماندوو نەبن چاوەکەم بێگومان هاوڵاتیان جۆش و خڕۆشێکی زۆر تایبەتیان هەیە بۆ ئەوەی کە هاتوون سەردانی ئەم فستیڤالە ناوازە و جوانیان کردووە پێم خۆشە کاکڕێباز لەگەڵم بێت بۆ ئەوەی هەندێک لەم میوانە ئازیزانە وەرگرین کە سەردانی ئەم فستیڤالەیان کردووە لە هەمان کاتە کۆشکەکانیش بە چەندین خواردنی جیاواز و خواردنی زستانە کەشەکەیان هێندەی تر جوانتر کردووە وامان لێکە زیاتر ئێمە بین چێژ وەرگرین لە خواردن و خواردنەوە جۆرەکان سڵاو خاتونی بەخێربێن زۆر سپاس بژی بەخێربێن بژی هەڵبەت کە هاتمە لای خواردنەکانەوە بۆن و بەرامەکەی بێگومان زۆر تایبەتە و دڵنیاشم تامەکەی هەروایە پێم وا بێت بۆ ئێوە ئەم فستیڤالانە گرنگی و تایبەتمەندی خۆی هەیە گرنگەکەی بۆ ئێوە چۆنە بێکومان ئەم فستیڤالانە گرنگکە چونکە ئەو براندینێکە بۆ ئەو خواردنانی کە دروستی ئەەکەین چونکە هەر خواردنە و شێوێک دروستی ئەکات دەستاوی کەسان ئەگۆڕێت لە کەسێکەوە بۆ کەسێکی تر لەبەر ئەو کارەیە کە بۆ براندین باشە ئەم فستیڤالانە هەر جەوێکی شا لەم بارانەیە شتێکی ئەها بۆ ساڵی کۆتایی ساڵەکان باشترە باشە پێم بڵێ چی ئاواتەخوازی لە 2026 بێتە دی وڵی هیوادارم کە کوردستان باش بێ بەڵام ئەو ئاواتانی کە خۆم هەما خەون و ئامانجەکانم لەو ساڵەیە نایەتێتی چونکە ئامانجی گەورەم هەیە بە ساڵێک بڕوا ناکەم بێتەگی ئامانجی گەورەتری هەیە بینەران بەڵام هیوادارین ئامانجەکان لەمووی بێتەتی زۆر سپاس بۆ ئێوە هەڵبەت هاوکارم وێنەکانم بۆ بگوازێتەوە قەرباڵغێکی زۆر ئەبینین پەیتا هاوڵاتیان یەنە ئێرە سەردانی ئەم فستیڤالە تایبەتە ئەکەن بۆ ئەوەی لە نزیکەوە بتوانن زیاتر چالاکی جۆرەکان ببینن لەبەر ئەوەی لە کاتژمێر حوتی ئێوارە چالاکی موزیک و گۆرانی بە دەنگی هونەرمەندە دیارەکان ئەم فستیڤالە قشنگتر و ڕازاوەترەکەن و لە هەمان کاتە کاتژمێرنەوەی شەو هاوکارمان ئاری عومەر کورسات کوردەواریتان پێشکەشەکە کە بە چەندین خەڵات و سوپرایزی تایبەت ئەبێتە میوانی ماڵەکانتان لێرەش چەندین کۆشکی تایبەتمان هەیە شیرینی جیاوازی تایە خاتون چۆنی باشی گیان بەخێر بێن سەرچاو بەخێر بێن تا چەندێک گرنگە کاتێک هاوڵاتیان یەنە ئێرە زیاتر سوود وەرگرن لەو کۆشکانی یاخود ئەو براندانەی کە بازاری بۆ بەرهەمەکانیانە بەڵێ خۆی بوونی ئەم جۆرە فستیڤالانە بەلای منەوە شتێکی زۆر گرنگە خۆشبەختانە لەم ساڵانەی دوایە پەریسەندووە هەم بۆ هاوڵاتیان هەم ئەو کۆشکانی کە بڵێنێنە ئێرە هەم بۆ نەساندنی براندەکەیانە هەمیش کە هاوڵاتیانی هێنە ئێرە هەم جوێکی خۆش بەسەرەبن لە کەشوهەوایەکی ئاواتایی بەتەوە هەمیش خواردنی خۆشتاقیەکەنەوە سپاسەکەم مەمنون دەست خۆش زۆر سپاسەکەم بابینە لای ئەم خاتونەی دیکەش بە هەندێک پرسیاریان لێ بکەین سڵاو کاکە بوو خاتون نەبوو ئێستا ئەم میوانە لە لامانە زۆر سپاس بژیت مەمنونم پێم بڵێ لە کاتژمێر چەندەوە هاتوون بۆ ئێرە وڵامە تقریبن لە 6ەوە لێرەی وڵانەمانێ نایێرە باشە هەر خۆی فستیڤالەکە بۆ ئەوەیە کە میوانەکان و تەواوی گەشتیاران و هاوڵاتیان کۆکاتەوە پێم بڵێ لە چالاکیەکانی دیکە حەز ئەەکەی بەشداری بکەین وڵای ئەوەی ڕاستی منی و ساعتێکمانەیە دوای ئەوڕێن دەوامێکمەیە
هەرێ وەڵا زۆر خێر ئیشەڵڵا بۆ هیوای کەشێکی خۆش و کاتێکی جیاواز وەرگرن سپاس بەوە بەخێر بێن سەر چاو چۆنی کوڕی جوان خاتون سڵاو بەخێر بگیان بژی زۆر سپاس بەخێر بێن پێم بڵێ لە نێو چالاکیەکانی فستیڤالی گراند بۆلیڤاردا تا چەندە دەنگی هونەرمەندە دیارەکان سەرنجی تۆی ڕاکێشا بعد پرسیارێکی جیاواز لە تۆ بکەم وەڵی هونەرمەندە ڕستەنەکان لێرە بینرێ و جێگی خۆشحاڵیە بەس سەرنجێکم هەبووە گەر بتوانین هونەرمەندی بیانی یان عربەکانیش بهێنینە ئێرە بۆی کە بتوانین سەرنجی گەشتیارانی دەرەوە بۆ ناو سلێمانی ڕابکێشین چونکە سلێمانی شوێنی گەشتیاری زۆر جوانی تایەکە ئەتوانین سەرنجی گەشتیارانی زۆربەی وڵاتانی جیهان بەلای خۆمانە ڕابکەشین هەموو هەرێمی کوردستان بەڵام بەداخەوە لەوایە نەمانتوانی وەکە سەرنجی گەشتیار بەلای خۆمانە ڕابکەشی من هیوادارم ئێوەش کار لەسەرەوە بکەن کە گەشتیاران بێنە ئێرە و ئەو شتە جوانەی ئەو فستیڤالە جوانانی کە لە سەری ساڵا لێرە بەڕێوەچێ ئەوانش ببێنن سپاس بۆ تۆ بێگومان ئەم خاتونش کۆمەڵێک شیرینی جیاواز و زۆر ناوازەی هەیە هاوڵاتیان دەتوانن بێن لەم کەشە سارد و سەرمانەیە هەم خۆیان گەرمکەنەوە هەم چێژوەرگرن لە تەواوی شیرینە جیاوازەکان خاتون چۆنی دەم کاتەوە باش بێت باشە با بچینە لای بەشێکی دیکە لەو هاوڵاتی ئەزیزانەی کە هاتوون بۆ ئەم فستیڤاڵە ناوازە و جوانە بێگومان هەر بۆ خۆی فستیڤاڵەکە تایبەتمەندی خۆی هەیە بابینە لای ئەم بەشداربووانش سڵاوتان لێ بێت ئەم کاتت باش بێت زۆر سپاس سپاس دەکەم زۆر سپاس مەمنون پێم بڵێ ئێوارەیەکی چۆنە بۆ تۆ وەڵاهی ئێستا داخڵ بووین زۆر نەگەڕاوم زۆر سپاس بەڵام حتمما جەوێکی خۆشە خاص بۆ مناڵەکانمان ئەیتر لەشتان ساخ بێ و سەرکەوتوو بن ئینشەڵا حەزت کرد بە چی دەست پێ بکەیت بە چ خواردن و خواردنەوە حەزی مناڵەکان کەوتوم جارێکە خۆم هیچ سێرم نەکردە چاڕێ مناڵەکانم بزانم چی اختیارەکەن بابە دڵی ئەوان بێ کێشێکی جیاواز و شەوێکی جیاواز بێ بۆ ئێوە زۆر سپاس بۆ ئێوە مەمنون دەستان خۆش بێت هەڵبەت لێرە قەرەباڵغێکی زۆر هەیە دڵخۆشین بەوەی کە خێزانەکان لێرە کۆ ئەبنەوە کەشێکی ئارام وەرئەگرن و هەم ساتێکی خۆش لەگەڵ خۆیان و خانەوادەکەیانە بەسەر ئەبن هەڵبەت کە ئەیبینن لێرە وەک لە دیمەنەکانە دیارە ئامادەبووان هاوڵاتیانی خۆشەویست بە هیچ شێوازێک سەرمایان نابێ برسیان نابێ لەبەرەوەی لێرە گەرمکەروی تایبەت هەیە کۆشکە تایبەتەکان هەموو خواردنە جۆرا و جۆرەکانی لیتیایە و لەگەڵەوەش چەندین چالاکی جیاوازۆک و باسمان کرد لە کاتژمێر حوتی ئێوارەوە بەڕێوە دەچێت و یاری ئاگرینیشمان هەیە بیرمان نەچێت لە شەوکانی داهاتوو لە نێو پرۆژەی گراند بۆلیڤار لە نێو فستیڤالی گراند بۆلیڤار بە چەندین با بڵێن یاری ئاگرینی جیاواز نێو ئەم پرۆژەیە هێندەی تر جوانتر ئەبێت زۆر سپاس بۆ ئێوەی خۆشەویستیش کە تاکو ئێستا بینەرمان بوون هەر شاد بن